سەبارەت بە ئامادەکاریەکانی تیپی تۆپی یانەی وەرزش شێروانە بۆ وەرزی 2016-2017 ئەمساڵ پاش چەندین کۆبوونەوە بڕیادرا و نزیکەی دوو مانگە بێت ئامادەکاریەکان دەستی پێکردووە. دیارە لە ماوەی ئەم دوو مانگا کۆمەڵی گۆڕانکاری کراوە. لەوانە ستافی ڕاهێنەران بە تەواوەتی گۆڕاوە. ڕاهێنەری نوێ کاروان محەممەد ساڵح کە پێشتر یایدەی ڕاهێنەر بوو و ئێستا ضیا عەبدولحەکیمی وەکو یایدە دانراوە. ڕاهێنەری گۆڵچی وەکو خۆی ماوەتەوە کە کاپتن محەممەدە لە ساڵی ڕابردوو هەمان ڕاهێنەر بووە بۆ گۆڵچی. سەبارەت بە تیپەکەش کۆمەڵی گۆڕانکاری کراوە. لەوانە یەک دو یاریزان تیپەکەیان بەجێهێشتووە. خالد کە یاریزانی پیشەکەری سووری بوو لەگەڵ چۆمان محەممەد و ئەنەس مالک کە ئەم سیاریزانە ڕیزیانەکەیان جێهێشتووە بەهۆی هۆکاری تایبەت بەخۆیان بووە. ئەنگینایانە ئامادەکاری کرد بوو کە بۆن دیشان لەگەڵا بکە، بەڵام بەهۆی هۆکاری تایبەتەوە ئەو سیاریزانە یانەکەیان جێهێشتووە. لە بەرامبەر ئەوەشدا یانەی شێروانە کۆمەڵێک یاریزانی لە تیپی لاوانەوە سەر خستووە و چەند یاریزانێکی لە یانەکانی ڕزگاری و یانەکانی سنووری گەرمیان و لە تیممەلیەکانشەوە سەرخستووە و ئێستا ڕاهێنەر ڕۆژانە ئامادەکاریەکەن و مەشق و ڕاهێنەیان پێکەن. یەکێک لەو یاریزانیش گەڕاوەتەوە سامان عەبدولکەریم بوو کە دو ساڵ پێش یاریزانی یانی شێروانە بوو، ساڵی ڕابردوو بەهۆی ڕۆیشتنی بۆ هاندەران یاری نەکرد، بەڵام ئەمساڵ گەڕاوەتەوە و ڕاهێنەر پشتی پێبەستووە بۆ ئەوەی هێڵی بەرگری پێ تۆکمە بکە. کێشەی بودجە کێشێکی سەرتاسەریە و یانی شێروانەش لە ماوەی ساڵیان ڕابردوو ئەگەر ئەو مینحەی لە حکوومەت وەرەگرت و لایەنە پەیوەندیدارەکان ئەوانە هەمووی بڕاوە. یانی شێروانە بەهۆی بوونی کۆمەڵێک سەرچاوەی بچووک کە یانەکە هەیەتی ئاعتمادی کرۆ سەر ئەوە ساڵانە هەمووی لە وەرزەکانی پێش خولا کۆ ئەکاتەوە و لەو چەند مانگەی خولی نایە بە بۆند و موچەی یاریزانەکان خەرجیەکە. ئەتوانم بڵێم تا ڕادەیەکی باش قستی سێم و ئەخیری یاریزانان ساڵی ڕابردوو هەمووی دراوەتە یاریزانەکان، ئەوەی ئەمساڵیش هەمووی بۆندیان لەگەڵا کرا و توانم بڵێم شتێکی وانەماوەتەوە کە پێی بڵێ کێشە و گرفتی بۆند یان موچە یاریزانەکان هەموو ئەو یاریزانانەی کە ئێستا ئێوە یان بین مەشق و ڕاهێنانەکەن کێشە و گرفتێکی ئەو تۆیان نییە لە بۆند یاوەکو موچەی مانگانە.